بەرکەین بەس ئەوەی کە گرنگە بە نیسبەتی ئێمە مەترسی لە ماڵانە دوورکەینەوە بەم 50 مەترە توانی مەترسی لە ماڵانە دوورکەینەوە بەڵێنەکەی سەرۆکی دەزگای کاروباری مین بۆ لابردنی مەترسیەکانی مین لە چەند گەڕەکێکی شاری پێنجوێن لە ماوەی کەمتر لە 20 ڕۆژدا جێبەجێکران و هاوڵاتیەکی سەرسوڕمانی خۆی لە خێرا جێبەجێبوونی بەڵێنەکان دەردەبڕێت نمونە لە ساڵی 2005 خوێندکاری لەویا شەهید بوو بە ئەڵغام و ساڵی 2008 شوانێک هەم سوتا و هەم بە مەڕوماڵاتەکەی تەقیۆ ئەوی شەهید بووە بۆ دوو کەسم خۆم ئاگادارم وەڵای بەڵێنەکان زیاتر تا شتەکان نەبینی بە کردار نابینی سەرەتا کە وەزیرا و قەناعەتم نەبوو من وە خۆم ئەو نەزوجا ئیشەکان بکرێ بەڵام ئەمان بەشی ئەیان تاو کردو بەشی بی ماوە ئەمان کێشەیان نەماوەی کە بەشی بی ئەکرێتۆ سەر شارەوانی من قەناعەتم ئەوانە بوو کە ئەوان بێن لە وابۆستن و چاودێری ئەم ئەڵغامانە بکەن زۆر بەجوانیاتن جا من وەکو خۆم دەستخۆشی لە ئێوە ئەکەم لە وەزیرەکان لە هەموو ئەوانی کە هاتنە ئەویا و بە گەورە بە بچووکۆ مەمنونیان هەم کە ئێمەیان بەسەر کردەوە کە ئاگاداری مناڵی ئێمەیان کرد پاشماوەکانی شەڕی 80 ساڵی نێوان ئێران و عێراق لە ناو چەند گەڕەکێکی قەزای پێنجوێن مەترسی بۆ سەرگیانی هاوڵاتیان دروست کردبوو بە شێوەیەک لە ماوەی ڕابردوودا چەندین قوربانی لێکەوتبوویەوە بەڵام پاش سەردانکردنی محەممەد ئەحمەد سەرۆکی دەزگای کاروباری مین بۆ قەزای پێنجوێن ئەو مەترسیانە دوورخرانەوە کە ماوەی 23 ساڵە دانیشتوانی ئەو گەڕەکانە دەنگی ناڕەزاییان بەرز بووبوویەوە و هەموو ئەو بڕیارانەی کە دراوە بۆ پێنجوێن کە ئەو ناوچانەی کە دیاریکرا لەلایەن سەرۆکی دەزگاوە پاکرێتەوە دەبێت پاکرێتەوە پابەندین لە ئەلفەوە بۆ یا بۆ پاکردنەوەی سنووری پێنجوێن و هەموو ناوچەکانی دیکە دەست بەکاربوونیش لەم دەڤەردا لە شەشینەوە دەستی پێکردووە پێشبینی دەکەین بەر لە کۆتایی مانگی 11 کۆتایی بەسەرجەم پرۆژەکانیش بێت بەرپرسێکی مەیدانی لە کاروباری مین بازلەوە دەکات بۆ ئەوەی لە کاتی پاکسازیکردنی گەڕەکەکان تەقینەوەی هیچ جۆرە مینێک نەبێتە مەترسی بۆ سەرگیانی هاوڵاتیان خۆڵ و خاشاکی کێڵگەکان دەبرێتە دەرەوەی شار و لەوێ بە ئامێرە تایبەتەکانیان مینەکان لە خۆڵ و خاشاک جیا دەکەنەوە و ئەوەشی ئاشکرا کرد چەندین جۆر مین و تەقەمەنی دۆزراونەتەوە کە لە ماوەی ڕابردوودا مەترسیەکی جددی بوون بۆ سەرگیانی هاوڵاتیانی ئەو گەڕەکانە کێڵگە مینەکە پێگاتووە لە خانووی ڕووخا و ساتر و کەلاوە ئەرزشی تەبیعی نیە 15-20 سانتیم خانووەکان کەوتوون بەسەر یەکە مین و تەقەمەنەکان کەوتۆتە ناو خانووەکانەوە لەبەرەوە ئێمە بە ناچاری لە ئەساسی خانووەکانەوە هەموو شەلگە مینەکە کۆ ئەکەینەوە بە ئامێری گەڵابا ئەیگوازینەوە بۆ ئەم سفتەرەی کە لە پشتی منەوە ئێستا کارەکات ئیشەکە لێرە بریتێ لە جاکردنەوەی خۆڵەکان کارەکە بریتێ لەوەی کە ئەم گەڵابانە خۆڵی پاک خۆڵی پیسی تیایە سفتەرەکە ئیشی ئەوەیە خۆڵەکان جیاکاتەوە ئەو خۆڵێکی دەستمانەکە وێژە سفتەرەکە خۆڵەشی پاکە لەبەرەوە ئەو شەبەکانە وا دروست کراوە چوکتری مینی پیانەڕوات لەو کێڵگە مینە مینی ڤالماران دۆزیێتەوە مینێکی پێنچوکڵەیە ڤی 69 مان دۆزیێتەوە بەپێ راپۆرتەکان سێ جوە لوغمی کەشی تیایە ئەنتی تانک TM46 لەگەڵ VS2.2 لەگەڵ VS50 پاکسازیکردنی ئەو کێڵگانە لە مین ترسی لە دەموچاوی دانیشتوانی ئەو گەڕەکانە ڕەواندەوە کە بە وتەی خۆیان جێبەجێبوونی بەڵێنی هەر بەرپرسێکی حکومی ئازادی و ئاسوودەیی دەبەخشێتە هاوڵاتیان وەک چۆن سەرۆکی دەزگای کاروباری مین بە جێبەجێبوونی بەڵێنەکەی گەورە و بچووکی ئەو گەڕەکانەی لە سنوورە چنراوەکان بە مین ئازاد کرد جەلال محەممەد کەناڵی ئاسمانی پەیام قەزای پێنجوێن